باس لە نوێترین و شێوازەکانی قژ چاککردن یان قژ داهێنانی گەنجان ئەکەین بۆ ساڵی 2022. بێگومان ئەبینی ئێستا کۆمەڵێ شێوازی جیاواز بەدیەکرێ. ئێمەش ئەمڕۆ پێمان خۆش بوو کە یەکێ لەو دەلاکانە یاخو ئەو کەسانەی کە ڕۆژانە گەنجانێکی زۆر ئەچنە بەردەمیان لای ئێمە میوان بێت و دوو کەسیش لەو گەنجانە بێنە ناو ستۆدیۆوە. ئەنجا ئەویش کاک بەرزانە. زۆر زۆر بەخێر بێی کاک بەرزان. قوربانم زۆر سوپاس بەڕێزت. بەیانی باش. زۆر قوربانم بەخێر بێی. چاکم ئێوەش زۆر سوپاس بەخێر بێن بەڕێزی. سڵاوتان لێ بێ. بەیانیتان باش. قوربان. ئێمە دڵخۆش بووین ئەمڕۆ لێرە زۆر ئامادە بووی. سوپاس. ئێستا بینیت گۆڕانکاریەکان زۆرە لە لای گەنجان. بەڵێ. یانی زۆر گەنجمان هەیە ڕۆژانە سەردانی ئەوە کا گەر بۆ قژ چاککردنیش نەبێت بەڵێ. قژی دابێنێت. ئینجا ئێستاش کۆمەڵێ مۆدێلی ڕیش و ئەوانەش هاتووە کە دای ئەنێت. بەڵێ. تازەترین مۆدێلەکان چین بۆ ئەمساڵ؟ سەرەتا دەستخۆشی لە جەنابت و تەواوی پڕۆگرامی ئەم کەناڵە جوانە ئەکەم. زۆر سوپاس. هیوادارم ئەم پڕۆگرامە پڕۆگرامێکی سوود بەخش بێ. هیوادارین بابێ. ستایلی ئێستا ستایلی ئێستا سفرکردنی زۆر تایە، یانی بە تەدریجی سفر بڕۆی بەشی سەرەوەی بۆ کورکەیتەوە. زۆربەی ستایلەکان ئێستا بەشی سەرەوەیان کورت دەکەنەوە، خەتی تێیەکەن، ڕیشیان مدەڕەجەکەن. زۆر باشە جا سا هەر بۆ ئێمە نەچینە لای با با ببینین. بڕۆینە لایان. باشە. کاتە کاک بەرزان وا دیارە ئەوەنەی کە من بینیبێتم لە قسەکانی جەنابت ئەی هاوار من ڕەسیڤەرەکەم تۆ پرسیارەکە بکە سەرکۆ. بەڵێ بێگومان گۆڕانکاریەکان هەیە یانی ئێستا زۆر جار ئەگەڕێینەوە بۆ مۆدێلە کۆنەکانی ساڵەکانی پێشووتر ئەمە ئێستا تا چەند ئێوە هەوڵێن لەگەڵ لە گەنجەکانتانا ڕەنگدانەوەی هەبێ دانانی ڕیشێکی زۆر و قژێکی زۆر و. خۆی ڕیشەکە ئاخر لە سەردەمی کۆنا بەو شێوازەی ئێستا دانەنراوە. باشە. ئێستا مدەڕەجی تێ ئەکەی ئینجا کە مدەڕەجی تێ کرد بۆ یاغەکە و هەنێ خەت و ختوتی تێکا و لە ڕیش و شتەکە. باشە. وەکوی سەردەمی کۆن نییە بەڕاستی. باشە ئێستا من ئەم شێوازی ئەم قژ قژ بڕینە زۆر هەستەکەم سەلامەتە و بێ کێشەی و دایەنانی ناوێ و هەموو کاتێکیش بە شێوەی خۆی مێنێتەوە. ستایلێکی زۆر جوانی ئەمە خواستی زۆرە لەسەر گەنجان. خواستی زۆر زۆرە لەناو گەنجانە. باشە ئێوە وەکو ئەوەی کە ئەزموونتان هەیە لە دەلاشی و سەرچاکردنا بۆ نمونە گەنجان سەردانی ئەوە کەن بە پێی شێوە و شکڵی ئەو کەسە لەگەڵیا گونجێ یاخو لەگەڵیا ناگونجێ. شەرت نیە هەموو کەسێ ئەم ستایلی دەوێ. ئا من مەبەستم ئەوە بوو ئێوە خۆتان پێی ئەڵێن ئەم شێوازە بۆ تۆ جوانە من خۆم هەر کەسێ بۆ لام سەرەتا پێی ئەڵێم ئەم ستایلە بۆ تۆ جوانە. باشە. ئیتر ئەگەر خۆی حەزکا ئەوەی بۆ ئەکەم ئەگەر حەزیشی نەکردەوە بەڵی خۆی ئەکەم. جا خۆڵا لە سەرەتای بەرنامەکەیا بوونایە من سەرمە شۆرد و سەرە هاتم لێرە تۆزێ قژ و شتیشت بۆ من چاک کردایە. دەزگا یەکەم تەوەردامان بنایە. جا من ئەو پرسیارە ویستم لە کاک بەرزان بکەم کە بە پێی وەرز ئایا گۆڕانکاری بەسەر مۆدێلی قژا دێ چون ئەوەنەی کە لە قسەکانی خۆی لە بەڕێزیان وەرزی تێگەشتم زستانا تۆزێ خەڵک پێم ئەم وابێ لاو شتی سفر ناکا. لەبەر لەبەر سەرما. سەرما و شت. بەڵێ. خاس وایە. ئەمساڵ کاکە یەک بەفرێ بوو. بە کەڵکی ئەوە نایە وا بە شێوەی دەرچی کەیتەوە. کاک بەرزان ئێستا بۆ نموونە برۆ ئەوەی کە خەتێکی تێکەن ئەم خەتە ئەبەنەوە بۆ ئەم بەشە و ئەم مۆدێلانە جاروبار ئەبینین. پێم وایە ئەم ئەمانە لە خەتەکەی زستانیشا کردووە. هەر هەیە؟ خەتەکە لە برۆوە ئەبەن لە سەر برۆ برۆ واتا ئەبەن من بەڵێ. خەتەکە لە مۆدێلێکم برۆوە بینی بەن بۆ ناو خەتەکەی بەم قژەکە شێوەیە بێت. تێکەڵی یەکەنەوە زیاتر ئەو ستایلانە گەنجانی ئێرە لە ئەوروپاوە یێنن. بەڵێ. بەڵێ. باش ئەمە ئێستا خەتە تێت خستووە وایە بۆ بەڵێ. ئەم بەڕێزە؟ بەڵێ. ئەها باشە ڕیش تا چەند ئێستا مۆدێلی هەیە لە ئەم وەرزەیا یاخود بۆ نمونە بۆ ڕیش 2022 هەیە؟ ڕیش ئێستا هەموو گەنجێک ڕیش دایانێ لە بەری مۆدیلی ڕیشە. مۆدێلێتی زۆر باشە کەواتە دەست خۆش ئەمە ئێستا قژی ئەمە تەنک کردەوە لاکانی ئەنجا با بچینە سەر داهێنانی قژ بۆ نمونە داهێنانە قژەکە بۆی کە و ماوەی هەمانە سوودی لێوەرگین یەکێتی لەو گەنجە خۆشەویستانە لای ئێمەیە وازان بەس قژی شۆردە و چاوەڕێ کاتەوە بۆی دابێنی زۆر باشە فەرموو بێگومان ئەمەش بۆ خۆی لە خۆیان ئەگەر تۆزێ بە پەلە نەبین وەک پڕۆگرام کاتی زۆرەیە تا وردەکاری بۆ کات و تا قەناع شتی بۆ چاکاو. خۆی ئیشی ساڵۆن یەکێ لەو ئیشانەیە کە ئەبێ کاتی بۆ دابنێی واتا بە تاقەت دابنیشی. بەس کوڕان کەمترمان ئەوێت وەکو کچان نین وەکو ئێوە چنە ساڵن ئێوە سێ چوار سەعاتتان ئەوێ ئێمە بە 20 دەقە هەمووی نەجات ئەبێ. ئاخە خۆت دادوەری بکە ئیشی کچان هەمووی درێژ درێژ ئیشی کوڕان کورتە. کاک بەرزان باسێکمان بۆ بکە ئەگەر دەنگی مجێفەکە ڕێگر نەبێت. ئەگەر دەنگی مجێفەکە ڕێگر نەبێت باسێکمان بۆ بکە کە بەتەمای چیت ئەم خۆی مۆدێلی قژی بەو شێوەیە کە بەشی سەرەوەی درێژە. بەڵێ ئێستا لە ناو گەنجانە مۆدێلی قژ ئەوە جوانە کە زۆر قژەکە چەور نەبێ وەک جاران جێڵوشتیان زۆر لێیا و ڕەونە قوشتیە بوو قژێکی بۆ دایەنی زۆر ئەوەش نەبێ جدیات نەبێ قژەکە تۆزێ ئاوا هاکەزای قژێکی بۆ دایەنی تو تاو. باشە شێوازی بڕینەکان چۆنە؟ یانی بۆ نمونە بۆی کە هەر کاتێ ویستی بە هەر شێوەیەک بێت دایبێنێ بۆ بەشی سەرەوە بێت بە لایە ئێستا ئەم قژە هەر چۆنێ بێ توانێ دایبێنێ توانێ بۆ لای دایبێنێ بۆ خوارەوە بۆ ئەم لە ئەمار پێم وابێ تۆزێ جێڵیشی لێ بێ چارەسەرە بێ ئەم مۆدێلە وایە؟ زۆر بە powder زیاتر ئیش دەکەین بۆ ڕاگرتنی قژە. باشە ئێستا مجێفەکە گەر بۆی بەکار بهێنێ چۆن بەکاری ئەهێنێ؟ بێگومان بۆ ئەم کارانەش جا من زۆر جار ئەگەر دەنگمان باش بێ یان با بچینەوە سەر بۆی تۆزێ گفتوگۆ کەین زۆر باشە ئەڵێ شوێنەکەمان باشە باشە با نەجوڵێین. کە ناچیت پێم وایە لەوێش لە ئارێشگاکانتانە لەگەڵ داهێنانی قژ و چاکردنایتی کۆمەڵێ بابەتیش گفتوگۆی لەسەر ئەکرێ لە بەینی کوڕانیش ئەو بابەتانە هەیە یانی قسە ئەکەن و لە زیر زۆر جار ئێوە زیاتر قسە لەسەر چی ئەکەن؟ بۆ نموونە گەنجان زیاتر حەزیان لەوێ ئوتومبێلەکەی گۆڕیوە ئوتومبێلێکی تازەی پێیە یاخۆ بۆ نموونە کۆمەڵێ شتی کردووە ئەیە بۆ برادەرەکەی باس یانی کەشێک دروست ئەبێ لەگەڵ دەنگی مجەی فەن جاموشی دەنگ بەرز ئەکاتەوە بۆی گوێی لە یەکتر بێ. وەک ئەوەی کە ئێستا ئێمە خەریکین خۆی زۆر جار سەرکۆ ئەم بابەتە بۆ نمونە هەر لە ساڵۆنا لە ناو خاتوونەکانا زۆر قسەی لەسەر ئەکرێ ماسکی قژ چی باشە ماسک بۆ پێست چی باشە ئەمانەش قسەی لە ئەکرێ لە ناو پیاوانە. زۆر لای ئێمە ئێستا بۆ نمونە کۆمەڵێک لەگەڵ قژ چاکردنەکەیا کۆمەڵێک کریاتین و پڕۆتین و جاوە دوایش کاک بەرزان حەزەکەم قسەی لەسەر کا قژ کورت کردنەوە بۆی قژ هەڵنەوەرێت و ئەمانەش زۆر زۆر یانی قسەی لەسەر دەکرێت چونکە لە بەروی لە کوڕانیشا زۆر جار ئەو بابەتە قژ ڕوتانەوە هەیە یاخۆ گرفتی بەتایبەت هەیە. ئێوە کە جێڵ بەکارەهێنن پێم وابێ ئەو جێڵە زۆر هۆکارە بۆ قژ هەڵوەرین. بێگومان جا ئەوەشی کە زۆر گرفتە زۆر گەنج هەیە شەو پێوەیە خەوێت یانی ئەمە گرفتەکەی زیاتر بۆ ئەکات ئەبێ ئەوە دواتر بیشۆرێت. ئەوانیش یانی با. بۆ لەبەرئەوەی کە ئەو مادانە لەگەڵ قژا تێکەڵ بێ ئیتر ئەو پێستە بە شێوە لە شێوەکان یانی باش نامێنێتەوە یانی قژەکە هەڵەوەرێ باشە کاک ئەنجا بەرزان باشە دەست و مجەیفەکەمان پەنجەت تەواو خۆش بوو. بێ هەرەوە تۆزێ ئارامی دروست بوو باسێکی ستایلەکەمان بۆ بکە چیت زۆر کرد؟ باشە ئەمەمان بەرێ هەر لێرە دایەنین. فەرموو. ئەم ستایلە فەڕەنسییە. ئەها ئەمە چیە لی ئەیەی؟ جێڵیش نییە. ئەمە جێڵ نییە هەر بە بۆدرە بۆی ئەمە بۆ چی وەستێنی. ئەبێت؟ ئەمە بۆ وەستاندنی قژەکەیە. ئەها. زۆر ڕەونەق نایە بە قژەکەی ئێستا مۆدیلی ئێستاش زۆر نابێ قژە ڕەونەقی هەبێت. باشە. جا بەپێی قژیش ئەگۆڕێ هەنێ قژەی ئەمی لێ جوانە. باشە ئەمە مجێفەت کرد ئەو مادەیەشت لێدا جا لەگەڵ سەرکا کاتێ تۆ مجێفەکەت ئەکرد ئێمە باسی ئەوەمانە کرد کە بۆ نمونە لەناو خاتونەکانە زۆر قساکرێت لەسەر ئەو ماسکانەی کە بۆ قژ یا پێست بەکارهێنرێت لەناو پیاوانە جەنابت وەک ئەزمموونی خۆت چۆن ڕێنماییانەکەی ئەم شانەش بۆەوەی کە ڕەگ ڕەگی تێدا بەڵێ بەڵێ باشە شانی جیاوازیش هەیە بۆ وەستاندنی قژەکە. لای خاتوونەکان فەقیر ناویان خراپ چوو وەڵڵاهی زۆر لە بابەتەکان لای پیاوانیش هەیە. تۆ ئێستا بۆ بەکارهێنانی باسی کریاتین و پرۆتین و ئەوانەمان کرد ئەوانە تا چەند گەنجان حەزەکەن ئەنجامی بن بۆی کە قژێکی جوان و ڕەونەق و هەڵوەرینیشیان نەمێنێ. زۆر خەڵک گەنج ئێستا زۆر بەکارێنێ ماسک و شت بەکارێنن. ماسکی سروشتی هەیە بۆ پیاوان بەکاری بهێنن یان هەرەبێت ئەو ماسکە گیراوانەی دەرەوە بێ؟ هەرەوانەی دەرەوەیە. زۆر پیاوان تاقەتیان لێ نییە ماسک بگرنەوە. نەوەڵا. باشە باسێکی ئەوەمان بۆ بکە کە کاک بەرزان ئێستا وا هەیە کە بۆ نمونە ئەو مۆدێلانەی کە جەنابت بەکاری ئەهێنیت وا بێت کە خۆت بە متابعەی خۆت و بە دواداچوونەکانت داهێنانی تیا بکەی مۆدێلی تیازەی تیا دروست بکەیت؟ وەڵا مەجالی داهێنان هەیە لە بوارەکەتانە؟ بە تەکید مەجال هەیە. مەبەستمەوەیە هەموو کەسێ بێ لە بوارەکەی خۆیان خۆی پێشخا. مۆدێلە دەرەقەتی دێ و دروستی کردووە شتی وا هەیە لە بوارەکەتانە؟ نا نا شتی وا نییە مۆدێلە سەیری ئەکەیتەوە خۆی ئێستا تەلەک ئێستا زۆربەی سێری یوتوبەکان سێری پەیجی ئینستاگرامەکان مۆدێلی تیادارەکان خۆ دەتوانی مۆدیل دروست کەی. جا کاک بەرزان کۆمەڵێک دەلاک هەیە ئەمە من لەناو پیاوانە زۆرم بینیوە بۆ نمونە بە تەوەر قژ ئەتاشێ هی پیاوان یاخود بە ئاگر سەرەکەی هینەکە کوڵیەکاتەوە ئەی بڕێ حەزی قژەکە سوتی و تەواو. ئاگر جایتە قژێکی وە نامێنێت تەواو بێت سەری پسووت بەڵام بکات. ئەشیکەن. ئەیکەم بەس حەزەکەم بۆ بەس بۆ ڕیکلام کردنە ئەو شتانە چونکە ئەو بەس قژەکە هەڵە ئەسووتێنێ و تەواو. باشە با من پرسیاری ئەوکەم زۆر جار هەندێک گەنج یاخۆ هەندێک لە پیاوان قژیان تۆزە درێژە بێ بەردەوام ئەم جێڵە بەکارێنێ کە سەر ئەشوا قژێکی زۆری هەڵ ئەوەرێت ئایا ئێوە کێ بۆ لای ئێوە چارەسەر چییە تەنها کورتکردنەوەی قژەکەیە یاخود چی بۆ بەکارێنن؟ وەڵی چارەسەر لای ئێمە نییە بۆ وەکو لایەنی پزیشکی قژی کورتی کەیتەوە و کورتکردنەوەکە باشە بۆی کە بەس خۆی هەموو قژێکیش هەڵەوەرێ قژ هەموو هەموو کەسێک هەڵەوەرێ اعتیادی ئاڵێگە ڕۆژی تا سەتاڵیشی لێ بێتەوە ڕۆژانە لێ هەڵەوەرێ بەس بەتەکیت جێڵ هۆکارێکە بۆ قژوتانەوە. کاک بەرزان هەندێک لە کەسەکان بۆ نمونە کڕێش لە ناو پیاوانە زۆر ئەبینرێت قژیان کڕێشی هەیەمانە بە پێی ئەزموونی خۆت ئەوەندەی بزانیت ئەوەی کە کەسێکی لەم جۆرە دێت تا چەند باشترە کەرەستەی خۆی بهێنێت کەرەستەی ئێوەی بۆ بەکار نەهێنێت یا گەر بەکاری بهێنی دواتر چیەکەی بۆیە کە کەسانی تر من ئەو کەسانەی کە یەن بۆ لام وتومە گەر حەزەکەن هەمووتان شتی خۆتان بەکار بێنن بەجدی ئێستا نەخۆشی باوە. ڕاستە. شتی خۆیان بێنن باشترە ئیتر. پێشم وایە ئێستا خۆشتان ئێوە ئەو کەرەستانەی کە بۆ یەکێ بەکارێنن بۆ کەسێکی کە بەکاری نایەنن هەمووی لە زەرفی تایبەتایە و هەڵەبسڕێت و بە تایبەتی ئا بۆ قەنافز و پشتە مل و ئەوانە ئەبێ لاببرێ بۆی کە کەس گرفتی بۆ دروست نەبێت. ئێمە دەست خۆشی لێکەین سپاس قژێکی جوان خۆزگە بە خۆت خۆزگە منیش دانیشتمایە قژێکی جوان. من نەخۆم نازانم بۆ خۆمی بکەم. نازانم بەس تۆزێ قورسیشە گەر یەکێ بۆ خۆی بکە. منی خۆمی خۆمێکم. تۆ خۆ دەیکەی بەس من نایزانم بەس ئەم ئەم شێوازە سەرچاکردنەش ئەمە زۆر بێ کێشەیە. ئەم شێوازە سەرچاکردنە بەس زۆری ماوە لەبەر زۆری ماوە لەبەر پرۆگرامەکە بەس پێمان بڵێ بەشەکانی تری چی کە هەیە و وەک ئاماژەیەک بۆی کەیتر. سەرەتا بە مەکینەی مدەڕەج بۆی مدەڕەجەکەی. باشە. دوا ئەم مەکینەی تەعدیلە لێی. یانی ڕێکی ئەکەی بۆی و دوایەوە چی؟ ئیتر بۆی ئەوە بێ ئیتر لە ژێرەوە بۆی سفرترەکەی بەم مەکینەیە. باشە. کاتە ئەم قژە ئەوەنەیە کە خۆی ئەو بەشەی کە سفرەکرێت ئەبێ بەڵێ با بڵێن سپی بکرێتەوە تۆزێ زیاتر. ئەبێ تەواو تەواو ئەمانەی سپی کەیتەوە تۆزێ کاتی وێت. ڕاستە ئەوە دواجار ئینشاڵا لە پرۆگرامەکانی ترا زیاتر کاری لەسەرەکەین دووبارە سپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر بێی کاک بەرزان زۆر زۆر خۆشحاڵم سپاس بۆ دوو بەڕێزەش کە ئەمڕۆ ئامادە بوون لێرە دەستان خۆش بێ.